لەسەر ڕێگای هەڵەبجە بۆ سەی سادقم نزیک گوندی خاک و خۆڵ دیارەمەی کە لە پشتی منەوە لە دیمەنەکان دەردەکەوێت ئاوێکی هێژگار زۆر کۆبۆتەوە بەهۆی ئەو ڕێژە بارانبارینە زۆرەی ڕووی لە ناوچەکە کردووە بە تایبەتیش لە پارێزگای هەڵەبجە کە ڕێژەی بارانبارین 2 هێندە و نیوی پارساڵ زیاترە بۆیە ئاوی سەرچاوی زدڵم بە شێوەیەکی هێژگار زۆر زیادی کردووە و ئاوەکە ئەوەندە سەرڕێژ بۆ دێتە ئێرە کە نزیک گوندی خاک و خۆڵە ئاوەکە ئەوەندە زۆرە هاتوتە سەر شەقامەکە شەرچەندە کەمێک ڕێکارگیراوەتە بەر بۆەوەی کە ئاوەکە نێتە سەر شەقامەکە و زەرەر و زیان بەر خانەباخی ئەم هاوڵاتیانە نەگەیەنێ کە لێرەدان بەڵام ئاوەکە بە جۆرێک سەرڕێژ بووە ئاوەڕۆشی لێیە ئاوەڕەکە توانای هەڵگرتنیە و هەموو ئاوەی نییە بۆی ئاوەکە سەرڕێژی کردو هاتوتە سەر شەقامەکە وە ڕۆشتووەتە باخی ئەو هاوڵاتیانەی کە لێرەن و خانەباخەکانیان ئەوە زەرەر و زیانی بەرگەیاندوو بۆیە ئێمە لێرەوە داوا لەلایەنی پەیوەندیدار دەکەین بە زووترین کات بێنەوەم گرفتە چارەسەرکەن تاوەکو زیاتر ئاوەکە نێتە سەر شەقامەکە و کارەساتی دیکەی لێ نەکەوێتەوە.